لەکاتێکدا دوێنێ وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی هەرێم ڕایگەیاند هیچ داهاتێک لە بەردەستدا نییە بۆ دابەشکردنی موچە، بەڵام سەرۆکی لیژنە و زە و سامانە سروشتەکانی پەرلەمانی کوردستان دەڵێت بەبێ پارەکەی بەغداش حکوومەتی هەرێم دەتوانێت موچە دابەش بکات. حکوومەتی عێراق تا ئێستا 200 ملیاری مانگانی ڕەوانی هەرێم نەکردووە و حکوومەتی هەرێمیش ئەوەی کردووەتە پاساوێک بۆ دابەش نەکردنی موچە. چەند ڕۆژێک بەسەر کاتی دابەشکردنی موچەی مانگی دوودا تێپەڕیوە و تا ئێستا موچەی فەرمانبەران نەدراوە. بەوتەی سەرچاوەیەکیش لە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێم بڕیارە هەفتەی داهاتوو بەغدا 200 ملیارەکە بۆ هەرێم بنێرێت. بەوتەی سەرچاوەکە دواکەوتنی پارەکە کێشەی تەکنیکی و پەیوەندی بە لێکەوتەکانی بڕیاری دادگای فیدراڵی و نییە. دەشڵێت ئەنجومەنی وەزیرانی عێراق دەنگی لە سەرناردنی 200 ملیار دینارەکە بۆ هەرێم داوە. هەتا ئێستا هیچ سەرچاوەیەکی فەرمی و نافەرمی حکوومەتی عێراق ناردنی 200 ملیارەکەی پشتڕاست نەکردوێتەوە، بەڵام عەلی حەمە ساڵح سەرۆکی لیژنەی وزە و سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند حکوومەتی هەرێم مانگانە پێویستی بە 874 ملیار دینار هەیە بۆ دابەشکردنی موچە، پێجگە لەو 32 ملیار دیناری لەلایەن هاوپەیمانانەوە دابین دەکرێت. وتیشی ئەگەر داهاتی ناوخۆ نیوەی ساڵی ڕابردوو بگەڕێنرێتەوە بۆ خەزێنی حکوومەت و لە فرۆشتنی هەر بەرمیلێک نەوتیش 35 دۆلار بگەڕێتەوە، ئەوە هەرێم پێویستی بە 200 ملیار دینارەکەی بەختە نابێت. مانگی پێشوو نەوتی کەرکوو کە بە بۆری کوردستانان ڕۆشتووە یەک بەرمیل نەوت بە 96 دۆلار فرۆشراوە. بەڕێزان لێرەوە داوا لە سەرۆکایەتی حکوومەتەکەین بەڕێز سەرۆکی حکوومەت بەڕێز جێگری سەرۆکی مانگی پێشوو تێکرای نرخی نەوت 96 دۆلار بووە، ئێستا کە قسەیەکەین 111 دۆلار. ئەگەر لە بەرمیلێک نەوت تەنیا 35 دۆلار بمێنێتەوە، داهاتی ناوخۆش نیوەی پار ئەم کاتە بێت، واتە پار ئەم کاتە داهاتی ناوخۆ بۆ تەمویلی موچە 374 ملیار. ئێستا ئەگەر نیوەی ئەم 374 بێ و لە بەرمیلێ نەوتیش تەنیا 35 دۆلار بمێنێتەوە، خەڵکی کوردستان پێویستی بە 200 ملیارەکەی بەغداش نییە بۆ ئەوەی موچە نەدەی. بۆیە هیچ بیانیەک نییە بۆ ئەوەی موچە نەدرێت. لەلایەن خۆشیەوە کاروانی گەزنەی ئەندامی پەرلەمانی کوردستان ڕایگەیاند حکوومەتی هەرێم تەنیا لە فرۆشتنی نەوت مانگانە 900 ملیار دیناری لەبەردەستدایە، بەڵام هێشتا پاساو بە دابەشنەکردنی موچە دەهێنێتەوە. تا بە جوێرە راپۆرتەکانی دیلۆیت کە 142 داهاتی نەوتی هەرێمی کوردستان دەگەڕێتەوە بۆ خەزانەی حکوومەتی هەرێمی کوردستان کە 47 دۆلار و 4 سەند دەکات، دەکاتە 20 ملیۆن و 227 هەزار و 200 دۆلار بۆ یەک ڕۆژ. لە مانگێکدا دەکاتە 606 ملیۆن دۆلار، واتە دەکاتە 798 ملیار دینار، کە ئەمە داهاتی نەوتی هەرێمی کوردستانە و سەرباری ئەوەی کە 152 ئەم 58 ئەم داهاتە دەڕوا بۆ کۆمپانیاکان و استحقاقاتی نەوتی هەرێمی کوردستان، کە بەشێکی بۆ کۆمپانیا خۆماڵەکانە، کە بەشێکی بۆ گواستنەوەی بۆڕیە، کە ئەم بۆڕیەی کە نەوتی هەرێمی کوردستان دەگوازێتەوە 6 دۆلار بۆ هەر بەرمیلێک وەردەگرێت، لە کاتێکدا دوو لەسەر سەیر ناوخاچی تورکیا کە 2 دۆلار وەردەگیرێت و یەک لەسەر سەیر ناوخاچی هەرێمی کوردستانە کە کۆمپانیای کار ڕۆژنەفت 6 دۆلار وەردەگرن. ئەم پارەیە کە بگەڕابە بۆ خەزانەی حکوومەت، ئەم 798 ملیارێک کە من باسی دەکەم، دەکرێن نزیک بووە لە تریلیۆنێک. حکوومەت پێویستی بە هیچ داهاتێک نەدەبوو. موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان 900 ملیار دینارە. ئێستا حکوومەت تەنها لە نەوت نزیکەی 900 ملیار دیناری دەست دەکەوێت، هێشتا بیان و پاساوی هەیە بۆی موچە دابەش نەکات. دوێنێ وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی هەرێمی کوردستان لە ڕوونکردنەوەیەکدا ڕایگەیاند حکوومەتی هەرێم بۆ تەواوکردنی موچەی موچەخۆرانی مانگیەکی ساڵی 2022 لە داهاتی مانگی دووی هەمان ساڵ تەمویلی کردووە، هەروەها بۆ موچەی مانگی دوانزەی ساڵی 2021 بە داهاتی مانگی یەکی ساڵی 2022 تەمویل کراوە.